چیرۆکی مام هۆمەرە. مریشکە کوڵەیەک لە هەواران بەجێ مابوو. هێلکەی کرد و کڕ کەوت و جوچکەی هەڵێنا. جوچکەکانی پەڕەوازە بوون. بە ڕۆژ بە قرتەقرت پێش خۆی دەدان و دەستیان دەکرد بە چینەکردن و شەویش لە بن بنچکێک هەڵدەنیشتن و جوجەڵەکانی دەخستە ژێر باڵی. بەم جۆرە ژیانیان دەبردە سەر تاکو ڕۆژێک کە جوچکەکان چینەیان دەکرد تووشی مامڕێوی هاتن. ها مریشکە قوڵە هەوە لێرە چی دەکەن؟ هەر ئێستا دەتان خۆم. مامڕێوی مامڕێوی وای وای مامڕێوی وەستا جوچکەکانم چکۆلن گۆشتیان تاڵە لێم ڕاوەستە تا گەورە دەبن ئەو دەم وەرە بمان خۆ. زۆر چاکە زۆر چاکە. ڕۆژێک مام هومەرە تووشی مریشکە قوڵە بوو کە حەو هەشت جوچکەی خرپنی لەبەر بوو. مریشکە قوڵە بۆ لێرەی؟ مام هۆمەرە مام هۆمەرە لە هەواران بەجێ ماوم. وەرە با بڕۆینەوە بۆ دێ. ڕێویەک لێرەدایە ژیانی لێ چاڵ کردووین دەیەوێت بمانخوات تخوا فریامان کە. ڕۆژێک مام هۆمەرە خۆی و تانجی و توولەکانی لە کەنداڵێک مات بوون و مام ڕێویش هات. مریشکە قوڵا زۆکەم ساز بن بتان خۆم. ڕێوی خۆت هەر دەمان خۆی وا چاکە داوەتێکی ساز بکەین. زۆر بەجێیە. مام ڕێوی سەرچۆپی گرت و مریشکە قوڵەش گاوانی. جوچکەکانیش لە نێوانیان دەستیان گرت. مریشکە قوڵەی هەواران، شامێت خۆم یا نەهاران. مام هۆمەرەی بە کەندی، بە خۆت و توو لە قەندی، کاڵی ڕێویت بە چەندی؟ وا مەڵێ دە دەترسیم. مریشکە قوڵەی کوڕەک دانێ، سەرت دەخۆم سیکە دانێ، وەرە بۆ گەڕە دیلانێ. مامەرەی گاکەشی بە خۆت و توولە ڕەشی کەوڵی ڕێوی نافرۆشی؟ وا مەڵێ دە دەترسیم هە چۆمە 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 دایک و جوچکان دەخۆمە دنیا بە کەیفی خۆمە. مام هۆمەرەی بنکەندی بە خۆت و توولە قەندی وەرە دەرێ لە کەندی. مام هومەرە مریشکە قوڵە و جوچکەکانی لە سەوەتەیەک ناو بردنیەوە بۆ ئاوایی. چەپکێ گوڵ و چەپکێ نێرگز، دوو گوێی قوت و دوو چاوی بز، مەرگتان نەبینم هەرگیزا و هەرگیز.